باشە ئەوەیان چ نووسراوە؟ پێویستە لە مانگی ڕەمەزان بیرمان بێتەوە کە ئێمە نیعمەتێکی زۆر زۆرمان هەیە. کێ بیری ماوە نیعمەتەکان چی بوو؟ ئەو گروپە بە بیریان ماوە؟ ئەی ئێوە بیرتان ماوە نیعمەتەکانی ژیانی خۆمان؟ ها بۆ نموونە چیمان هەیە لە ژیانمان؟ ئەوەی لە ماڵەوە هەمانە. ها سەیری دەستی من کەن. باشە با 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 قسە بکەن. چی چیمان هەیە؟ خواردن. چی ترمان هەیە نیعمەتەکان؟ ڕۆژی بگری. ڕۆژوو گرتن باشە نیعمەتەکان چییە؟ چی شتێکی ترمان هەیە لە ماڵەوە لە ماڵەوە فەرموو. دەبێ بخوێنین. خوێندن نیعمەتێکمان هەیە کە دەتوانین بخوێنین چی تر؟ دەبێ قاپی بشۆین. باشە کەواتە دایک و باوکمان هەیە دەتوانین پەیوەندی پەیوەندیان لەگەڵ ببەستین و. بە دەنگی بەرز نابی. باشە کەواتە مادەم دایک و باوکمان هەیە و خێزانمان هەیە لە ماڵەوە پێویستە بە جوانی مامەڵەیان لەگەڵ بکەین. نیعمەتێکی تر لە جەستەمان چی و چیمان هەیە لە جەستەمان؟ ئەها سەیری من کەن، ئەها سەیری، ئەها سەیری، ئەها ئەمن چی بەکار دێنم ئێستا لەسەر چی وەستاوم؟ لاڤە خان؟ پێ. پێ، چی ترمان هەیە؟ چاو. چاو، چاو، چی تر؟ دەست، دەست. دەستمان هەیە، چی تر؟ سەر. سەریشمان هەیە، نیعمەتەکان چی ترمان هەیە؟ دەمیمان هەیە. دەمیشمان هەیە، باشە چی تر؟ چاویش. چاویشمان هەیە. گوێ. گوێشمان هەیە. زگیشمان هەیە. چی تریش؟ لوت. لوتیشمان هەیە. بۆچی؟ لوت بۆ چییە؟ کێ دەزانێ؟ ئەها وەها دەکرد. یا. بۆ هەناسە. بۆ هەناسەدان. ئەی دەم بۆ چییە؟ دەم. ددانەکانمان، ددانەکانمان. بۆ خواردنی بخۆین. بۆ خواردنەکان چی لێ بکەین؟ گەورەی بکەین یا وردی بکەین؟ بۆ ئەگەر ئەگەر بە ئەوەی بیخۆین یەکسەر لە گەروومان چی لێ دێت؟ یانی لێرە دەمێنێتەوە و ڕەنگە تووشی حاڵەتێکی نەخوازراو بین. ئەی لە ڕێگەی ددانەکانمان و چی لێ دەکەین؟ ورد وردی دەکەین کەواتە ئەوەش نیعمەتێکی خوای گەورەیە. ئەی چی ترمان هەیە؟ زمان بۆچی بەکاردێ؟ بۆ ئەوەی ئازار قسەی نەشیاوی پێ بکەین لەگەڵ هاوڕێکانمان یان بۆچی؟ قسەی چۆن؟ یاڵا. زمان. زمان بۆچی بەکاردێ؟ قسەی نەشیاوی پێ بکەین یان قسەی باش و. قسەی باش. زۆر باشە هەر بژی. زمان بۆچی بەکاردێ؟ کێ پێمان دەڵێ زمان بۆ قسەی نەشیاو، ئازاردانی هاوڕێکانمان، دڵ شکاندن یان یان چ شتێک؟ قسەی باش. قسەی باش زۆر باشە. شتێکی تر دەڵێ؟ دڵخۆش کردنی هاوڕێکانمان چی تریش؟ بیری لێ بکەوە دەی جانی من. دەبی ئەگە لەگە لەگە برادەرەکان ئەگە پاسکیل پێ بوو بیان دەیە. زۆر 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 باشە هەر بژی. دەڵێ جانی من دەڵێ؟ زمان گەمەی لەگە برادەرەکان. بە جوانی ڕەفتاری قسەیان لەگەڵ بکەین هەر بژی زۆر زۆر باشە. کەواتە ئێمە کۆمەڵێک نیعمەتمان هەیە لە ژیانی خۆمان دەبێ زۆر زۆر سوپاسی خوای گەورە بکەین کە ئەو نیعمەتانەمان هەیە مانگی ڕەمەزانیش ئەوەمان بیر دێنێتەوە کە پێویستە سوپاسگوزاری خودا بین و هەروەها ڕێز لەو کەسانە بگرین کە توانای کڕینی خواردن و کەلوپەلیان نییە مانگی ڕەمەزان فێری ئەوەمان دەکا سەبرگر بین ئارامگر بین بەرامبەر خەڵک نەرمونیان بین ڕێز لەو کەسانە بگرین کە توانای کردنی کۆمەڵێک شتیان نییە و لەگەڵ دەوروبەریشمان زۆر زۆر باش بین.